que tu as. خوشبختانه او سالبری باغ کامان زور زوانن امیش یک اگل کریارکان جلسی مو سالانه پازده بیستون جلسی زماوری دکم و به صورت عمده و خورده ساده دکم با شارکان و با شورکان دره و گشتیاران لدره وش دین سردانن دکن لسر زاده اصلیکان و سر شقامکان خریدارین لدکن و کسبی اشتغال زایی بود زمان بود زوانکان من شتەکانی دیکە بە تایبەت سندوق یا زعبە گرانتر بۆ موادەکەی گرانتر بووە. ئێستا زعبەی کە پارەکانە بە 1500 من یا 2000 دەکڕی ئێستا بە 5000 دەیکڕی. کارگەرەکەش بە تایبەت بە 500 منی لێ دەکردو ئێستا بۆتە 1000 من. بەڵام قیمەتی جێلاسی هەر لە جێی خۆی ماوەتەوە و وەک پارەکانە بە نسبەت پاری هیچ گران نەبوو. جێلاسیش بۆ خۆی زەحمەتی یەکجار زۆری هەیە بۆ لێکردنەوەی لەبەرەوەی کە ئەگەر شارەزانە بی لێکردنەوەی جێلاسی زۆر زەحمەتە لێت خەسار دەبێت و دەورێتن. سرتا جلس قیمتی زۆر لە سەرێ بوو باش بوو بە نسبەت، بەڵام ڕۆژ بە ڕۆژ کە دەیبینی بازار دێت خوارێ و لەوانەیە جوابگوی ئەو ئینتیزاری کە هەمان بوو نەبیت. ئەگەر ما باش بینەوە زۆر باش دەبێت. چون ڕۆژ بە ڕۆژ قیمەتی جێلاسی ڕۆژ بە ڕۆژ لە بازاری دادێتە خوارێ و میوەکانی دیکانە ژوێ ڕادەگەن دی لەوانەیە زۆر جوابگو نەبێ قیمەتی ئەو ڕۆکانەی جێلاسی. ئەوە تاوە تاسکێت.